من ناوم خەلیل نادر مستەفایە، خەڵکی گوندی سەرگەڵووین. بەڕاستی ئێمە لێرە لێک و دانیش لێرە دانایشین، بەس تاوینان دێینەوە 2-3 مانگ لێرە بین بۆ ئیش و کار و ترش بێ، باس و خوشتی واکەین، ئیشی واکەین، ئەم شتانەکەین. بەس تا کاتی وەرزی ترشیە، وەخت درشکانەوەی لە پان تەقریبا لە 15/8ەوە بۆ 28 بۆ 25/8، ئەو کاتە گەرمەی ترشیە. لەم کاتە خەڵک دەست پێەکە، چونکە ئێستا کاتەکەی وشک بووە، کاتی باشە بۆ شکاندنەوەی. تەقریبا 14-15 ساڵە خەریکی ئەم ئیشی ترشەکەین. بە تا بەس بۆ خۆم کەمتر ئیشی ترشکانەوەکەم، کرێکارمانەکە. شێوازەکە ئەوەیە گوڵەکەی کاکەوە شتێکی واکە کە زەرە بە گوڵەکەش درەختەکەی نەگەێنی، گوڵەکەی لێیەکەیەوە، گەڵاکەشی پێوە نەبێ. نابێ گەڵای پێوە بێت، چون گەڵای پێوە بێ بۆ ترشەکەی خراپە. هەتا گەڵای پێوە نەبێت جوانترێکە، لەبەرەوەی تاڵ نابێ گەڵاکەی پێوە بێت، گەڵاکەی پێ بتاڵە بێ. ئەگەر باقی زۆر بێ بە هەرەوەزی دێ، تقریبا 10 نەفەر 12 نەفەر دێ. بەس ئەوەی من ئێستا ئەوە کەمە، کەسیکەی ناوێ، بە نەفەرێک زوو لێ بێەوە. ماشەڵا لەو بەرەکەتەی. وڵی لە بڵێ مەنتەقەی سەرگەڵەوە دوو زۆر ترشمان هەیە، جۆرەجان سپیە، جۆرەجان سوورە. بەس بە تایبەتی سوورەکەی زیاتر بازاری هەیە لە کۆتۆک سپیەکەی، سپیەکە و بازاری کەمترێکە. خۆما ئێستا سوورەکە باشێک لە سپیەکەی، سپیەکە و بازاری کەمترێکە. سەرگەڵ و دەرەجەیەکە بۆ ترش لە هەموو منتەقە، لە سەرگەڵ و چاتر نییە. ئێستا تەقلیدیان کردووە، معمەلیان دانابوو کە پەچەن هاڕی بوو، دەرمانیان تێکرد بوو، لێمەندوزیان تێکرد بوو، دایانە بازار لایان فرۆشت. بەڕاستی هەموو دەرمان و شتێکی خراپ بوو دەرخواردی و خەڵکاندا. بەس حکوومەت یارم باش بوو، لەخوا بەزار بێ، پێیان داخست، ممنوع بوو، ئێستا ناتوانن بفرۆشن. ئێستا ئەم بازاڕی ئەمەی باشترێکە، چونکە لەبەری ئەم ترشە بێغەشێ. ئێمە هەمووی خۆتان بە تاوی خۆتان بین، بێغەش شتی غەشایی تیا ناکەین، لیمۆدزی تێ ناکەین، هیچ شتێکی تێ ناکەین، بەس غەیچ ترشەکە نەبێ. من لەوانەیە 15 ساڵە مەعمیلم هەیە دەست ناگۆڕە، لەبەر من غەشی لێ ناکەم. کە غەشی لێ ناکەم ئەیش خۆی زانێکەکە بەڕاستی شتەکە بێغەشە دەمێ و لە ئێمە یەکەڕە، ناچێت لە شوێنێک تر بکڕێ. لە ڕووی تامە وڵی زێمە جیاوازی وان نییە، بەس ئەو سوورە و سپیە. بەس یعنی سوورەکە بازاڕی زیاترێکە لە سپیەکەی. ئەجا ئێستا خەڵک بەڕاستی بیری کردێتەوە لیمۆندزی بەکاردێن، ناسە لیمۆندزی بەکار نایەنێ، دەزانێ هەمووی پشتێکی خراپە و دەرمان و بەڕاستی زەرەر بۆ ئینسانە ئەگەڕێن کە زەرەر بێگەیاندی بەڕاستی خەڵکە نایکە ڕەزا. هەمووی خوی داور ترشەکەی. ترشمان هەیە کاکە مەنتەقی گەڵاڵەیەوە وردە، ترشە سپیمان هەیە، ئەوە زۆر بازاڕی هەر کەمە. بەس مەنتەقی بڵێ سەرگەڵ و یەکەمە بەناوبانگ. ئەم دیارانی خۆشمان لای هەڵەدن و یا سەمر و چۆخماقەوانەش خراپ نیە ترشەکانە، بەس ئی سەرگەڵ و دەرەجەیەکە. ئاکرێ شەیە ئاکرێ، بەس ئاکرێ بۆ شێوەی تامی وەک مەنتەقی ئێمە خۆش نییە، هەم ڕەنجیش جوان نیە، هەم تامیش خۆش نییە. ئەم ترشێمە بە زەمانێکین تا ئێستا نە لیمۆن دزێ، نە دەرمان، نە هیچ شتێکم تێ نەکردو. من تەنانەت کایەکەشی منتەقی حاجیاوات دێن ئەو لێمان نەکردنەوە، کایەکەی شوێنە بە 2000ە، بەس ئەم ترشەکە خۆی بە 4000 و 4.5 و 4.25 بوو. ئەم ساڵ ساڵ وایە 5000ە، ئەم ساڵ کەمترێکە. سپیەکەی دەوری 3500 و 3000 و 3500ێکە ئاوا. یەکەم جار بڵێ کارەباکە هەڵەکەین کە وردە وردە ترشەکەی تێەکەین، دەخیرم ئەوەی ماوەیەک دەقێ، 2 دقێ، 3 دقی تایە و ترشەکەی ئەی هاڕێ و دوای هەر خۆی کارەباکە هەڵدا دەرەوە. ئەم جیازە وردیەکە، بەس دەنکە ڕەشەکەی ورد ناکە. ئەوەی کە جیازە، ئەوەی کە ترشەکەی کە ورد دەکا زۆر شتێکی ینی ئەوە تا زۆری تیان بێتەوە خراپ بێ، نابێ، لەوانە بسووت بێ، تامی ناخۆش بێ. بەس کەمتری تیا بێ باشترێ، خۆش بێکە. خۆی قیاسەکەی بێ ڕاگری بزانی، ئەگەر نەیزانی تێگەچێت بەرنامەکەی. تقریبا 2 دقە 3 دقەی دەوێ، ئەوەندەی زۆریشی من ناوێت. خەی کەمتر تیا بێ کەمتری هاڕێ جوان نابێ. ناوکەی جیایە، ناوکەی جیاکە. ئێستا بە عەمەلی پیشانتان دین لەوێکانە چۆن دەرەچێتەوە. زامەشم تایبەت بۆ کردو بۆی کە شتێکی پاک و تەمیز و پیس نەبێ، هیچ شتێک توختی نەکەێ، پاک و تەمیز. لەخوا بەدە هیچ شتی تیا نیە، لە مەخزەکەم پاکە. هەر بۆ مەش. چونکە هەموو کەس لێ خۆم لێ خۆم هەموو کەس لێ خۆ نابێت ئەبێ شتێکی پاک و تەمیز بێ چونکە پاک نەبێ بەڕاستی تۆ گوناحباری لەوێدا وانێ هەموو کەس نیانە بەڕاستی بێت ئەم مەنتیقەی ئێرەش زیاتر چونکە ئەوە ئیلاقی بە خۆمانەوە بێ. مەرحەلەی یەکەم بۆ ئەو مەچینە بوو کە لە مەهاڕی بەس ئەم بێشتنەوە نەبوو. بەم بێژنەوە بە ئەمان بەم هێنێ بێژنگەمە پێڵێن بێژنگ پێ ئەمە ئێمان بێشتەوە تقریبا چوار پێنج ژنمان بارە پێنج بوو شەش بوو دەهان ئیشان بۆ کردین بە زۆر وەسا لەسەر من حساب کرد زۆر وەسا لەسەر من دوای بیرم کردەوە لە ئەمەیە گەڕام بە دوایە هەتا شتێک تەماشام ئەم کاتی خۆی ئارتە بوو واڵا بێژان بێ واڵا بێژەکان میش بیرم لەوە گوتم لەوانەیە بۆ ترشەکەش ببێ هەستام گەڕام بە دوای دانێک لەوە پیا کرد وەڵا کە پەیام کرد لەسەر ئەوەیە عینی شت بەرنامەی ئەوانم بەکارهێنا بەس بۆ من ترشەکەی ورد زیاتر تۆزێک کونی گەورەترێکە بۆی ترشەکەی دادا جاوم پیا کرد ئێستا بە ئەمە ئیشەکەمان زۆر کار ئاسانترێک و خۆشترێکە ئازر ماوەندە نایە بەڕاستی ئێستا دەست بە کارەباکەی بکە بۆ ئیشێکتەوە. مەرحەلەی یەکەم وتمان هاڕیمان مەرحەلەی دووەم بێشمانەوە مەرحەلەی سێم ئەبێ ئەم ناوکە بە جیا ئینیکەی تێکەڵاو نەبێتەوە بکەینە جوێنیکەوە دە بەڕاستی ئەمە زۆر تایە زەرەکەمان زۆر ینی بەڕاستی ئەمە زۆرێکە زۆری تا بێ زەرەر دەکەین ترشەکە تا ورتر بێ گەرمە باشترێکە ناوکەی کەمترێکە قەڵەو بێ ناوکەی قەڵەوترێکە و زۆرەوە سەرسەرێ ئیکاگەی کەم کەمترە بێ ئەو ئەوەیە کێشەکەمان. وڵی نێرین بۆ بەغا نێرین بۆ مەدانەکانی سلێمانی بێ حاجیاوە بێ کەرکک بێ ئەوە هەولێر بێ ئەیبەن ئەرزاری نەفرە دی لەمانە کڕێ. بازاری بەس یعنی سعری زۆر بازارەکەی کەمە و مشتری زۆر نییە ئەوە. مەرحەلەی چوارەمان ئێستا تا هاتۆ سەرەوەی حاسرات پێگەیشتو ئێستا بەرهەمەکەی شەڵا دەست بە خواردنیش دەکەین تۆش ئەیکەنی فەرانەوە. وڵی بۆ مەتعەمەکان بۆ کەباب بەکاردێ بۆ ماسی بەکاردێ بۆ ترۆزیشتووە بەکاری دێنن وەرە مناڵ وایە کە قابی ترشە خاڵە بۆ خۆی بە خۆشی خوا بێتاقەتی خۆی لەبارە تەندروستیەوە من خۆم حەز زەختم بەرزە داری وایە زەختم بەرزە قابێ ترشەکەم ئەو ترشەکەی پەرداخە ئاوە ئاوەکەی خۆمەوە هەستای ترشەکە ژەخوا ئاوەکەی خۆمەوە زەختەکەم دابەزە زۆر زۆر ئیسفادەم لێ کردووە هەم ئەم پەنجەی نینۆکانە کە دکتۆر بە دونوسێ ڤیتامینی کەمە ئەم پەنجانە کە ئەم هەڵە بێ ئەوانە ئیسفادەی زۆرەکەی لێ بیخۆی ئیسفادەی زۆر تیاکە هەم بۆ عیب نەبێ وا زگی ئەچێ تێکەڵای ماستیکە لەگەڵ ماستا بیخوا ئیسفادەی زۆرە و خی گەورە شیفای هەموو لایدا ئیشەڵڵا. من حەزەکەین زۆر زۆر هەمان لە شتی پاک و تەمیزە بەڕاستی چونکە مشتێکی خواردنە هەموو کەسێکە هەموو کەس لێ ئەخوا نابێ شتێک تۆ شتێ دەرخواردی خەڵک دی بەڕاستی تووشی زەرەر بگەێنێ بەس ئی وایە کاکە گوێی پێ نادات بەڕاستی هەر بەکاری دێنێ و گوێی حسابی ناکە پاک و تەمیزە خراپە خراپ نییە بەس من حەزم نییە هەموو شتەکان بەخوا بە پاک و تەمیزی بێ حەزم شتە خراپ نییە وەڵا. کاک دلێر هەیە دلێری بەهارات هەیە بەڕاستی معمیلی سەرەشیم ئەوە. ئەو ساڵانە چونکە دەست ناگۆڕم هیچ دەست ناگۆڕم شتەکەم خراپ هەر بۆ ئێ بم بەڕاستی ئەوە سەرەکەکەمە ناو بازار مەتعەمەکە کاوخانەکانیش کاوخانەی کاک مارفێ لە ئەسحابە سپیە کاقادر کاقازی کەباب هەیە لە جادی ئۆرزیە کاک یاسین هەیە لە سێکەی ئازادیە لای هەواری هەواری تازەیە زۆری کاوخانی کەیە کا فاروقی لە مەعلوەکەیە مەزبعی زۆرن وڵاکەوە بڵم کەوا لای منێ بن بەڕاستی تا من هەم بێ ناتن لای کەسێکە نایبن خۆشم لە دارۆغام لە مزگەوی دارۆغا لەوێ تۆش دووکە مەخزانەکەمان لەوێکانێ هەر عەنی و هێڵەکەی هەمە ئەوە کایەکەی لێ کاتەوە ئەمە کایەکەمان لێ کردو ئەمەش لێ نەکراوەتەوە فەرقی ئەوە ئێستا ئەو کای. ئەمە کە لەکەنەوە خۆی بۆ نمونە کاکە سوورەکەی 4000 پێدەین چوار و نی پێدەین چواری پێدەین بەس کایەکەی دوو هەزارەکە کایەکەی دووەکە بەس ئەمە کاکەمە زیاترەوە سەر سەر ئێمە ئیواڵە بۆ گرانە کاکە لە ئەو گران بکە ئەو کای لێوەتەوە کایەکەی دوو هەزارەکە خۆی ئەمە کڕی بە 4000 کایەکەی دوو هەزارەکە ئەمە سەرەوە سێ مەنا بە شەش وە سێ ناسە کاکە بدێن بە زیاتر لە سعی ئەمەی زیاتر بفرۆشین. ڵا مەرحەلەکە ئێستا کۆتاییان بیاتوو بە هارنەکەی تەواو کۆ نەجاتی بۆ. ئەم سپیە ئەمە لە بازار سەریعترە ڕوا بەس ئەمە تامی خۆشترە بتێنێتێ ئێستا خۆ زۆربەی کە لێوخوا تامی ئەڵێ خۆشترەکە لە سوورەکەی بەس سوورەکە بازاڕی زیاترێ ڕوا سەریعترە هیچ فەرقێکی نە بەس بەخوا ئەو گرانتریشە لەمەی زیاتری ڕۆستێ.